سڵاوتان لێبێ بەڕێزان، ئێرە گەڕەکی بەردەکەڕە کە ئەکەوێتە نزیک شاری سلێمانی، هەتا بە یەکێک لە گەڕەکانی ئەم شاری سلێمانیش حسێبە. یەکێک لە کێشە گەورەکانی ئەم مەنتیقەیە نەبوونی ئاوە کە زۆربەی خەڵکی ئێرە بێتاق و وەڕەز و بێزارن لەوەی کە کەم ئاون و زۆربەیان ئەو ماڵانە بە تەنکەر ئاویان بۆ دێ، هەندێکیشیان بیریان هەیە بەڵام وەکو ئەڵێن بیرەکە ئەبێ ماڵەکانی چواردەوری ئیسفادە لەو بیرە بکەن، ئەوانەیشی کە بیریان نییە دەبێت بە تەنکەری ئاوی تەنکەرەکان بکڕن کە ئاوی تانجەرۆیە. لەگەڵما بن من بەشێک لە خەڵکی ئێرە وەرەگرم بزانم کێشە و گرفتیان چییە و تا چەند بێتاقەت بوون بەدەست ئەم کەم ئاوی و نەبوونی پڕۆژەی ئاوە لەم مەنتیقەیە. لەگەڵما بن فەرموون. یانی بۆ نمونە گەر مانگەکە تقریبا چەند تەنکەرت پێویست؟ تقریبا بۆ یەک ماڵ تەنکەر و نیوێک. تەنکەر و نیوێک. یانی مانگەکە جارێک 14 بەرمیل. بەڵێ مانگەکە ئەچێتە 5 بۆ 6 تەنکەر ئاوتان پێویستە. بەڵێ. هەموو مانگێک ئەمە دووبارە بێتەوە؟ ئاڕۆڵا. زستان تۆزێ باشە بێ بیرمان هەیە. ئەژینا هاوین هەر وایە. هاوینە. بەڵێ. ئێستا کێشەی کەماوی هەیە ئەمە لە هاوین شای وەگرێت؟ ئەی چۆن ئاڕۆڵا. زۆرێک خەڵک گلەیەکەن ئەڵێن ئاوەکەش ڕەنگە ئەوەیش بە تەنکەرەی کڕی ئاوی تانجەرۆشی تێکەڵ بێ ئاوەکە وەکو پێویست تەندروست نەبێ. نەوەڵا تەندروست نییە. نا. تەندروست نییە. نەوەڵا ئەبێ مانگی جارێ تەنکیەکە بشۆی. مانگی جارێ. کلستیایە. ئەڵا بە تەشت کلسی لێ دەرەکی. باشە ئەم کێشەیە پێت وایە تا کەی بەردەوام بێ لەم مەنتیقەیە وادیان پێ نەدا؟ وابێ هەر وابێ. چۆن یانی؟ ناوەڵا کەس وەعدی نەیا. دە جارە و جادەیەمان گرت و هەر حکومەت هیچ ناکا. باش ئێستا خۆ ئەو ماڵانەی کە ئاوەکو ئێوە بە تەنکەر ئاوە کڕن وەکو وایە کرێچی بن هەموو مانگێک 5 بۆ 6 تەنکەر ئاو. ئاوەڵا تۆ بەس کرێی هەوا ناین کرێی هەموو شتێک ئەین. باش تا چەند ناڕەحەت و وەڕەزن بەدەست ئەم کێشە؟ وەڵایی ڕاهاتووین خەڵکەکە بێدەنگە و هەمووی سەری کز کردووە و مەجبووری ڕابی خۆ چیەک. من پێش ئەوەی بێمە لای جەنابت بینیم تەنکەری ئاوت کڕیبوو. ئەرەوەڵا سۆندەکەش نەیگەشت. ئاوەکەشم وەرنەگرت ناوەڵا. یانی تەنکەرەکەت بانگ کرد؟ تەنکەرێکی تر بێ. پارەی لێ وەرنەگرتی؟ ناوەڵا پارەی چی بێ خوا قەترەی ئاوی نایەنێ. دە بە گوێری وایە لە بەردەم خانوەکەیا باخیان هەیە یا شتیان هەیە تر بە بۆنێ و دوو سێ تەنگەرامان هەیە مانگێکە. دوو بۆ سێ تەنکەر. بەڵێ. باشە تەنکەری بە چەند ئەکڕن؟ تەنکەر بۆ ماڵان بێین یانی تەنکەر لێ بە 2000 کە بۆ ماڵانیش بێ بە 12 13. یانی هەموو ماڵێک ئەبێ بۆ هەر تەنکەرێک 12 بۆ 13 هەزار. 12 بۆ 13 هەزار بێ. تا چەند ناڕەحەتە ئەم ئاو کڕینە و نەبوونی ئاو و بەم شێوە؟ ئیتر هەموو هەفتەیەک بە پارە ئەیکڕی. بە پارە؟ بەڵێ. چەندێک؟ بە چەندێک؟ وەڵا بە 10,000 و بە یانزە و بە دوانزە و ئیتر ئاوە. باشە گلەیی ئەوەیش ئەکەن ئەڵێن ئاوەکەیش ڕەنگە هەندێک جار ئاوەکە زۆر پاکیش نەبێ. ئەرێ وەڵا ئاوی تانجەرۆیە. تانجەرۆیە. بەڵێ. دڵنیا نی لەوەی کە ئاوەکە پاکە یان پیسە؟ نا وەڵا پیسە. ئاوی تانجەرۆ پاکە؟ ئاوی تانجەرۆ. ئەرێ وەڵا. باشە تۆ وەکو خۆت خانمی یانی زۆر جار ئێوە ناو ماڵ و شت پێویستان بە ئاوە تا چەند ئەم بێ ئاویە بێزار و یانی وەڕەزی کردوون؟ ئەی چۆن بێزار نەبووین وەڵا بێزار بووینە. بەڵێ ئەی چۆن بێزار نەبووین ئێستا هەر ئاو نییە تەنانەت هیچ هیچی پێ بکەیت ئێمە ئاوی خواردن ئەکڕم بە جیا ئاوی تەنکەریش بە جیا ئەکڕم ئێو ئاوە پیسە بیخۆیتەوە. یانی دوو جۆر ئاو ئەکڕن؟ ئەرێ بە خوای گەورە دوو نەوع ئاو ئەکڕم ئاوی دەبا ئەکڕین بۆ خواردنەوە ئاوی تەنکەریش ئەکڕین بۆ نا قاپ و ناو ماڵ و شت. یانی ناوێرن ئاوی تەنکەرەکە بەکار بێنن بۆ خواردنەوە؟ ناوەڵا پیسە ئاوی تەنجەرە پاکە؟ ناوەڵا ئاوی تەنجەرە پیسە. باشە هیچ وەعدێ شتێکیان پێ نەداون کە ئەم پڕۆژەیەکی ئاو ئەم کێشەیە کۆتای پێ بێ؟ ناوەڵا چەند ساڵە لێرەم هەتا ئێستا کەس نەبووە. چەند ساڵە لێرە نی؟ وەڵا من یەکەم کەس لێرا بووم هەتا ئێستا کەس نەهاتووە. یانی چەند ساڵە لەگەڵ ئەم معاناتی تەنکەرە ئاوەوانە بەردەوامی تۆ؟ وەڵا هەر لە ئەوەڵەوە کڕیومانە تا ئێستا. هەتا ئێستا؟ بەڵێ. یانی وەکو وایە کرێچی بی ئێستا؟ ئەرە وەڵا وەکو وایە کرێچی بم هەموو مانگێ دوو سڵە سێ سڵەین بە ئاو. ئاوی تەنکەر؟ تەنکەر. ئاوی خواردنەوەش دە؟ ئاوی بەش ئەکڕین بۆ خواردنەوە. ئەرەوەڵا. باشە ناڕەحەت نیە بۆتان ئەم وەزعە ئاوا؟ ئەی چۆن ناڕەحەت نیە ئەی ئاو نەبێ هەموو ژیانێ ئاوە وایە وەنیە؟ باشە بەڵام زۆر جار وەعد و شتە دەن یانی کە ئەم کێشە و خزمەتگوزاریانە سەر. نایە بەلای ئێرەیا هیچ کەسێکە تا ئێستا نەهاتوە بە بەردەکەڕا بڵێ ئاو ئاوەیە نین یان ئەم شتە یەک کەس نەهاتوە کە لە کەس ناپرسن. کەس وەعدی پێ نەداون؟ ناوەڵا هەتا ئێستا یەک کەسێ نەهاتوە لە بەردەکەڕ وەعد بە. وەڵای لە ڕووی ئاوە ئەوەی ماڵ ماڵەکان ئەگەر ئەوەی بیرێکی بیبێ ئەوە ئاوی هەیە. ئەی ئەوەی کە بیری نیە؟ ئەوەی بیری نیە ئاو وە تەنکەرە کڕێ و تەواو. بە تەنکەرەی کڕێ؟ بەڵێ. بە چەند تەنکەر یانی ئاو لە مانگەکە دەرەچێت؟ وەڵاهی ئەوەیان من نازانم من نایکڕم من بیرم هەیە. بیرت هەیە؟ بەڵێ. باشە ئەتوانن ئاوی بیرەکە بخۆنەوە بۆ خواردنەوە بەکارێنن؟ بەڵێ. یاخود یانی چونکە باس لەوە کەن ترسیشی هەیە چونکە ئاوی تانجەرۆ ئەو مەنتیقانەی لێرە. وەڵاهی هەموو کەسێ بۆ خواردنەوە بەکاری یەنێ. بۆ خواردنەوە؟ بەڵێ. باشە ئەی ئەوانەی کە نیانە تا چەند ئەم مەعاناتە بێزاری کردوون؟ وەڵا هەموویان بێزار بوون ئەونەیان ئاو کڕیوە. ئەوەنەیان کڕیوە. ئارە وەڵا. چەند تەنکەر تەقریبەن بۆ مانگێک یانی ئەبێ بکڕن؟ وەڵاهی ماڵی وا هەیە لەوانەیە چوار تەنکەر زیاتر بکڕێ بۆ مانگێ. چوار تەنکەر. بەڵێ. تەنکەرێ بە چەند ئەکڕێ؟ 10,000 و بە هەشت و ئە بەوەنە. دە و هەشت. بەڵێ. ئەجا ئێستا خۆ ئەو ماڵانە وەکو کرێچی وان یانی هەموو مانگێک چوار بۆ پێنج تەنکەر ئاو بکڕن. بەڵێ کرێچین ئەی چین داماون هەمووی. هەمووی ئەبێ بیکڕێ. ئارە وەڵا. زۆر باشە ئەو بیرەی ئێوە ماڵەکانی دراوسێتان یانی داوای ناکەن ئەوانم کێشەیان توش نابێت؟ وەڵاهی ئەوەی کە دراوسێم بێ من ئاوێ دەمێ و کێشەی نییە. یانی لێ بەخشیت؟ ئارە وەڵا. ڕێ خێرتان بنووسێ ان شاء الله. بێوەی بی یاخوا لە کاکە سلام خزمەتانم. علیکم. علیکم. چۆنی باشی؟ یاخوا بی. ماڵتان لەم مەنتیقەی ئێوەش؟ نەخێر. ئەی لە کوێن؟ سلێمانی. باشە لەوێ مەعاناتی کێشەی ئاوتان نییە لە ناو شار؟ نەخێر نیمانە. ئێستا ئەمانەی ئێرە دەڵێن ئێمە ئەبێ بە تەنکەر بیکڕین. بەڵێ. ئێوە قەت ئاوتان لێ نابڕێ بۆ نمونە بۆریە نەخێر بشکێ؟ مەگەر بشکێ بۆریە بشکێ یان شتێک ئینجا ئاومان لێ بڕێ. باشە بێ ئاوی تا چەند ناڕەحەتە بۆ نمونە زۆر ئەگەر بێ ئاو؟ ناڕەحەتە. کێش یانی ناخۆشە بەرێز. بەڵێ ناخۆشە. باشە قەت بوو ئاوتان لێ ببڕێ بۆ نمونە؟ بەڵێ بەڵێ بۆری شکاوە ئاومان لێ بڕا کڕیمانە. باشە ئێستا بیر بکەرەوە خەڵکی ئەم گەڕەکە ئەم مەنتیقەیە کاک حاجی بۆی باس کردین قەت ئاویان نییە هەمیشە بە تەنکەر ئەیکڕن. وایە. یانی ئەبێ چەند مەعاناتێکی ناخۆش بێت. زۆر ناخۆشە. ئاوی تانجەرۆ گواوەکەیش ئەیکڕن. تەنکەری بە پانزە و بە دە. بە پانزە و بە دەش ئەیکڕن. بەڵێ. باشە سەرڕای ئەوەیش ئاوەکەیش دڵنیا نین لەوەی کە ئاوێکی پاک بێت. پاکە یان پاک نییە. گواوی سلێمانییە. هەندێکیشیان دەڵێن ئاوی تەنکەر بە جیا ئەکڕین ئاوی خواردنەوەیش بە جیا ئەکڕین یانی دوو جۆر ئاو ئەبێ بکڕن. ئارەوەڵا ئەبێ دوو جا بیکڕن. باشە باشە ئاو پێداویستیەکی سەرەکی ئینسانە یانی لە پێداویستە سەرەتایەکانە. پێت وایە کەی کێشەی ئاو چارەسەر ئەبێ لێرە؟ وەڵا چارەسەر نابێ هەتا حکومەت شتێ نەکا. یانی هەر لەگەڵ هاتنی هاوینیشا ناوشاریش جگە لەمانە ناوشاری زۆر جار کێشەی ئاوی. هەموو لایەک چارەسەر نابێ. بۆچی پێت وایە چارەسەر نابێ؟ ئەی حکومەتمان نییە حکومەت هەبوایە ئاوای لێ نەئەها ئەو خەڵکە. یانی گومانت هەیە لەوەی حکومەت بتوانێ ئەم شتانە چارەسەر بکا؟ ئەی چۆن گومان نییە؟ ئەوەتا مەعاش سێ مانگە نییە. ئەمە ئاوی تەنکەرە ناخۆین ئاوی ئاوی پاکە خۆین و این دەبە. یانی ئەبێ ئاوی تەنکەریش بکڕن و ئی دەبەش. ئارەوەڵا. باشە مانگی چەند تەنکەر ئاو ئەکڕن؟ وەڵای بڵێم مانگی چەند زۆر ئەکڕین بەخۆ. تەقریبەن. وەڵای تەقریبەن دەور دەوری 200 هەزار ئەدەین بە ئاو بەس. مانگی نزیکەی 200 هەزار ئەدەن بە ئەرە وەڵا. باشە وتت ئەم ئاوی تەنکەرەکە جیاوازە لە ئاوی خواردنەوە ئەبێ ئاوێکی دیکەش بکڕن. ئارە وەڵا. باشە تا ئیستا پرۆژەی ئاوشتان نییە لەم مەنتیقەیە؟ نا. هیچ وەعدێکیان پێ نەداون؟ هیچ. کە وەرزی هاوین دێ ئیتر کەماوی دەست پێ ئەکات. ئارە وەڵا دەست پێ ئەکا. باشە زیاتر بۆ چی بەکاری ئەنێ؟ ئەو ئاوە وەڵا زیاتر بەس بۆ تەنکی و شت بەکارێ بۆ خواردنەوە بەکار نایە. بۆ؟ وەڵا پیسە. پیسە ئاوەکە؟ ئەی ئا ئەو ئاوەی تانجەرۆیە. ئەی ناوێرن بۆ خواردنەوە بەکاری؟ نا وەڵا پیسە. باشە ئێستا جەنابت لەگەڵ دایکت تا چەند یانی معاناتی هەیە تا چەند بێزار بووە بە دەست ئەم کەمە ئاوەیەوە؟ وەڵای زۆر بێزار بووین بڵێم ئارە وەڵا بڵێم چەنێک تر باسی ناکرێ ئاوی کەمە ئێرە. کەمە ئاوەکە. ها؟ ئەی هیچ وەعدێکیان پێ نەداون ئاو و پڕۆژەی ئاوتان بۆ؟ نەوەڵا ناڵێم ناوەڵا هیچ وەعدیان نەداوە. هەفتەی سێ تەنکەر ئاو ئەکڕم زیاتریش ئاو بەشمان ناکا ئاوی خواردنەوە بەجیا ئاوی تەنکەریش بەجیا. یانی ئەبێ ئاوی تەنکەر جیا بێ لەگەڵ ئاوی خواردنەوە؟ بەڵێ بۆ خواردن نابێت نابێ بەس تر خوای گەورەش قبوڵ ناکا وا نیە؟ ئێستا جەنابتان بۆ نمونە بتەوێ فەرشێ ناو ماڵێ شتێک بشۆری پێویستت بە ئاوە چی ئەکەن لەو حاڵەتە؟ چی ئەکەم یەکسەر تەلەفون ئەکەم بۆ تەنکەر تەنکەر ئاوم ئەبێت. چەند تەنکەرت پێویستە؟ بە خوای گەورە ئەگەر بۆم بێنێ لە ڕۆژەکە دوو تەنکەر ئاوم ئەوێت. دوو تەنکەر. ئا بە خوای گەورە. باشە ئێوە خۆتان ئافرەتن ئافرەت زیاتر پێویستی بە ئاوە بە تایبەتی بۆ پاککردنەوە تا چەند مەعاناتان هەیە لەگەڵ نەبوونی ئاو و کەم ئاویا لە هاویندا؟ وەڵا زۆر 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 زۆر. باشە چەنێک تەقریبەن چەند تەنکەرت پێویستە لە مانگێک بۆ ئەوەی پێداویستەکانیت پێ پڕ بکەیتەوە؟ پێنج تەنکەر. پێنج تەنکەرە؟ ئا بەخوای گەورە. ئەمە جگە لەوەی کە بۆ من لە. ئەمە ئەبێ دەست چی پێوە بگرم ها. ئەبێ دەستشی پێوە بگرم ئەگەر دەستشی پێوە نەگرم بەخوا مەجبورم زیاتر بکڕم. باشە زۆر جار هەیە لە ماڵانە مناڵ بۆ نمونە ئاو بەرەداتەوە تا چەند یانی لەو حاڵەتانە توش بوون ئاوەکە ئێوە سەرڕای ئەوەی کە کەمە توشی ئەو حاڵەتانەش دەبن؟ زۆر زۆر جاری وا هەیە تەلەف دوو جار سێ جار تەلەفونەکەم بۆ تەنکەر بوو ئاو سوێن بێ بەخوا نایەنێ ئەبێ چاوەڕێکەم تا ئەیهێنێت ئەبێ چاوەڕێکەم تا ئەیهێنێت یەعنی زۆر زۆر ناخۆشە. جگە لەوەی ئاوی تەنکەرەکەیش بۆ خواردنەوە ناشێت؟ نابێ نەوەڵا نابێت بەس ئاوی خواردنەوەم بەس بەجیایە تەنکەریشم بەجیایە. ئەمە ئەمە پێنج تەنکەرەکە کە وتت لە مانگێکا ئەمە جگە لەوەی کە تۆ بۆ نمونە ئێستا فرش شۆرینێکە شتێکت پێویستە ئەبێ زیاتر بکڕی. شۆرینم دوێنێ تەنکەری ئاوم هێناوە ئا ئەبێ ئەگەرێک بەشم نەکا ئەبێ بەیانی تەنکەرێ تر ئاوم بۆ بێت. ئێستاش من هاتم لێرە تەنکەرێکی تر وەستا بوو. ئاخ ئەوەتانی خوای گەورە بەخوای گەورە بەڕاستی خەڵکەکە فەوتاوە لە تاوی بێ ئاویە زۆر ژیانێکی زۆر زۆر ناخۆشە بەڵام خەڵکەکە بۆ کوێ بڕوا لە تاوی بێ پارەی و بێ ئاوی خەڵک بۆ کوێ بڕوا. باشە هیچ وەعدێکتان پێ نەدراوە پرۆژەیەکی ئاوتان بۆ بکەن لێرە؟ هیچ هیچیان بۆمان نەکردن نە بەخوای گەورە یەعنی ژیانمان زۆر زۆر تاڵ و ناخۆش ئا بەخوای گەورە. ئاوی خواردنەوەیش بەجیا ئەکڕن؟ بەڵێ ئەرەوەڵا من چی دوو ڕۆژ جارێ شەش دەبە ئاو ئەکڕم بەس بۆ خواردنەوە. بۆ نموونە بە کۆی ئاوی خواردنەوەکە و تەنکەرەکە کە ئەیکڕی مانگیک چەنێک پارە ئەبێ بدەن؟ بەخوای گەورە من مانگی 300 وەبان. نزیکی 300. ئا بەخوای گەورە. هە وەکو خان وەک وەڵا چۆن خانوویەک وەکو کرێچێکی تەواو وایە. وەڵا وەکو وەتە من لە کرێم. ئا بەخوای گەورە ئیستا وەتا تەنکی ئاوی سەرە بەتاڵەکەم بەیانی ئەبێ من تەنکەرێکی تر بێنم. ئەم تەنکەرە ئەم تەنکەر ئاوە کە ئەیکڕیت بۆ خواردنەوە بەکاری ناینی بۆچی بەکاری ئێنی؟ بەس بۆ جێگەوبان و قاپ و قاچاخ بەس ئا بۆ خواردنەوە نابێت ئاوی تانجەڕۆیە پیسە. وەڵا هیچ پڕۆژەیەکی ئاوی نیە نەخێر. ئەی خەڵک چی ئەکا بۆی ئاو بکڕێ؟ وەڵا بە تەنکەر ئەیکڕێ ئەوەی کە بیری نەبێ بە تەنکەر ئەیکڕێ. باشە بەڵام خۆ ئەمە ڕۆژ و دوو ڕۆژ نیە هەر بە بەردەوامی بێ تەنکەر؟ بە بەردەوامی بە معەدەلی ئەوەی کە پڕۆژەی ئەوەی کە بیری نەبێت پڕۆژەی ئاومان نیە مەجبورە بە تەنکەر بیکڕێ. باش چەند تەنکەر ئاو پێداویستیەکەی پڕەکاتەوە بۆ مانگێک؟ پێداویستی مانگ مانگ چیە تەنکەرێک ئاو بەشی دوو ڕۆژ سێ ڕۆژ چوار ڕۆژ ئەکات بە پێی مەسرەفی ماڵەکە. یانی بە لایەنی کەم لە مانگەکە ئەبێ شەش حەوت تەنکەر ئاو بکڕێ. وەڵا گومانی تیا نیە ئەرەوەڵا ئەوەی کە پێداویستی ئاوی زیاتر بێ و زیاتر سەرف کا خێزاندارتر بێ لە مانگێکا چوار پێنج تەنکەری ئاو ئەوێت. باشە باس لەوە ئەکەن ئاوی تەنکەرەکانیش بۆ ناچێ بخورێتەوە؟ هەیە بۆ شیاوە بۆ خواردنەوە بەڵام بازێکشی بۆ شیاو نیە بۆ خواردنەوە نەوەڵا ئاوی شەمعەکانە ئی شەمعەکانیش زۆربەی قایمقامیەت لێی نووسیوە شیاو نیە بۆ خواردنەوە. شیاو نیە خواردنەوە نیە. بەڵێ. ئەی ئەو ماڵانە ئەبێ دیسان بچن ئاوی خواردنەوەیش بە جیا بکڕن؟ نا هەیە مەجبورە ئەوە بەکار بێنێت بەڵام هەیشە بەکاری نایەنێ لە شوێنی تر بە دەبە ئەیهێنێ لە ماڵێک کە بیری هەبێ ئەیبات بۆ خواردنەوە. یانی ئەوانەی کە بەکاری نایەنن بۆ خواردنەوە ئەبێ دوو جۆر ئاو بکڕن ئاوی تەنکەر و ئاوی خواردنەوە. دروستە ئەوە بۆ خواردنەوەکە لەوانەیە نەیکڕن لە ماڵێک بۆ نمونە کە بیری هەبێ بێ چوار پێنج دەبە پڕکا بەشی خواردنەوەکەی بەرێ بەڵام بۆ جل شۆردن و بۆ قاپ شۆردن و بۆ ئەو شت پێداویستیانەی تر مەجبورە بیکڕێ. باشە جەنابت لەم مەنتیقەی ئاگاداری وەزعی خەڵکەکەی تا چەند وەڕەزن بە دەست ئەم ئەم ناڕەحەتە خەڵک زۆر ناڕەحەتە ئەرەوەڵا خەڵک زۆر زۆر ناڕەحەتە لێی لەبەرئەوەی ڕۆژێک نیە و دوان نیە و مانگێ نیە و ساڵێک نیە و بەردەوام هەر بەو شێوەیە. ئەمە جگە لەوەی ترسی ئەوەیشی هەیە هەندێکیان تووشی نەخۆشی بن بەهۆی ئاوی تەنکەرەکان. دروستە ئەوەی کە تۆ ئاوێک شیاو نەبێ بۆ خواردنەوە کە بیخۆیت ئەرەوەڵا. ماڵ لە مەجبوریە هەر بیخۆن. مەجبورە بەرەوەڵا مەجبورە. ماڵی چەند تەنکەر ئاوی تەقریبەن پێویستە؟ وەڵاهی ئەوە بچی لە خوارەوە پرسیارکەی باشترە لێرە دێکۆرەکەی هەمی بیری خۆی هەیە بەس لە خوارەوە هەر لەو معانەتە ئەژی لەگەڵ خۆیان. باشە تەبعەن مەسەلەی ئاو زیاتر ئافرەتان معاناتیان هەیە پیاو کەمتر ڕەنگە ئاگای لە بابەتەکە بێ. ئافرەتەکان تا چەند کێشەیان هەیە تا چەند وەڕەزن بە دەست ئەم نەبوونی ئاوەوە بە تایبەتی ئێستا وەرزی هاوین؟ ژیان لەسەر ئاوە ڕا تۆ ڕۆژانە ئاو بۆ ببەریدە بۆ هەموو شتێ ئاوت پێویستە زیاتر ئەمڕۆ خەڵک ئیشی لەسەر ئاوە ڕا. ئێستا هەندێک ماڵ هەیە باسیان لە خوارەوە خەڵک زۆر لێرە چکە بە بۆنەی بیرەکەوە خەڵک پێوەی دیار نیە یانی بیری هەیە ئاوی باشە. ئاوی بیر بەکارێنن. بەڵێ بەڵێ ئارە وەڵا. باشە ئێستا باس لەوە کەن هەندێ ماڵ وەکو کرێچیان لێ هاتووە چونکە بە بەردەوامی بە تەنکەر بیکڕن وەکو وایە کرێچی بن کرێچی ئاو بن. ڕاستە وایە. ئەمە ناخۆش نییە بۆ خەڵکی ئەم مەنتیقەیە؟ بە تەئکید وایە زروفەکە زروفی بێ پارەی و هەموو شتێک خەڵک ئەمڕۆ بە تاسیری تێ ئەکا تۆ ڕۆژانە پا. خۆیان باس کردەوە بۆ تۆ قەت ئەو. بە تەئکید بە تەئکید وایە. چی ئەڵێن دەربارەی ئەوە؟ وەڵاهی خەڵک ئەگەر تۆ ڕۆژانە ئاو بکڕی پێتەوە دیارە 10,000 5,000 بەی بە تەنکەرێ ئاوە ئیتر خەڵکی ڕۆژانە لەو معاناتە ئەژی. هینەکە کێشەکەش بەردەوامە هەموو مانگێک هەموو هەفتەیەک ئەبێ خەمی ئاوی بێ. بە تەئکید هەر بەردەوامە وایە ڕاستە وایە دروستە. خێر پرۆژەی ئاوی نیە وەکو پرۆژە نەخێر نەوەڵا نیە. خەڵک چی ئەکا بۆی ئاو بەدەست بێ؟ زیاتر خەڵک پشت بە بیر ئەبەستێ ئەوەی کە بیری هەبێ بەکاری ئەێنێ ئەوەشی بیری نەبێ. بە تەنکەری کڕوتەوە لەم لە تانجەرۆ تەنکەری ئاوێ بوو. ئەم ئاوەی تانجەرۆ کە بە تەنکەرەی کڕن خەڵک دەتوانێت بۆ خواردنەوە بەکاری بێنێ یا ئەوێ بۆ خواردنەوەیش ئاوی تر بکڕێ؟ بەخوا مەگەر زۆر حاڵەتی زەروری نا بۆ زۆربەی بۆ شیاو نییە بۆ خواردنەوە نەوەڵا زۆربەی شیاو نییە ئەوەی کە زیاتر بۆ بڵێن بۆ شت شۆرین و هەروەها بۆ بۆ شتانە سەرفیەکەن ئەوەی بۆ خواردنەوە ئاوی کە بەکارێن. یعنی ئەبێ ئەو ماڵە دوو جۆر ئاو بکڕێ ئاوی خواردن بکڕێ و ئاوی زۆربەی وای زۆربەی نایخواتەوە بۆ خواردنەوە. تقریبا چەند تەنکەری پێویستە ماڵێک بۆ بۆ یعنی بەس ئاوی تەنکەرەکە خواردنەوەکە؟ وەڵاهی بەپێی بەپێی ماڵەکان ئەگۆڕێت بەپێی ماڵەکان جیاوازە بەپێی کەسەکەیە سەرفکردنی ئاوە. ئەمە ژن بۆ نمونە ماڵ هەیە لەوەیە سێ تەنکەری بەس بێ لە مایەکە هەیە چوار هەیە پێنج بە پێی سەرفکردنی پێویستاتی ماڵەکەی. باشە ئەم معاناتە بە تایبەتی بۆ ئافرەتان ڕەنگە زۆر ناخۆش بێت تا چەند بێزارن بە دەست ئەم حاڵەتە؟ بە تاکید خۆی ئاو پێشینان ئەڵێن ئاو ئاوەدانی لە ڕاستیا خۆی زۆر زۆر تاسیری هەیە لەسەر ئافرەتان و ماڵ ومانە چەنەها کەسمان هەیە لەوەیە خانوەکەی لەبەر بێ ئاوێ فرۆشی ئەڕوات یا بۆ بێ ئاوی مەنتیقەکە جێ ئاوی جێڵێ یا بۆ ناو شارە چێ یا بۆ شوێنی کە کە لە ڕووی ئاو ئاوی هەبێت تا ڕادەی باشتر بێت لێ زۆر هەیە خانوەکەی یا چۆتە کرێچیوە یا خانوەکەی فرۆشتووە. یانی ئەوەیشی کە لێرەیە تقریبا وەکو کرێچی لێ هاتووە هەموو مانگی ئەم چوار پێنج تەنکەرە ئاوە بە تاکید ئەرە وەڵا بە تاکید جۆرێک سیر کرێچی بوونە. ئەویش کرێچی بوونە بەڵێ لە لایە خۆ هەرەوە نیە لایە مۆلیدە لایە ئاو. ئەمە خۆی لە خۆیان مەساریفێکی زیادی. جەنابت لەم مەنتیقەی ئەم نەبوونی پڕۆژەی ئاوە و کەم ئاویە تا چەند خەڵکی ئێرەی بێزار و بێتاقەت کردووە؟ خەڵکێکی زۆری ناڕەحەت کردووە تەنها ماڵێکیش نییە یانی تەقریبەن 1000 و ئەوەندە ماڵە لێرە چەند ماڵێکی کەمی بیری هەیە باقیاتی هەمووی تەنکەر ئاوە کڕێ تەنکەر ئاوە کڕێ ئەمجا خەڵکیش بەڕاستی لێرە داهاتی زۆر زۆر مەحدود و کەمە یانی ئەوەندەی دەست ناکەوێت تا بیدا بە ئاو بە کارەبا بە مۆلیدە بە مەساریفی ماڵ، بە مەساریفی خواردن، ئەمانە هەمووی لەسەر یەکێ مانگانە. یانی وا لە خەڵک کراوە بەڕاستی خەڵک بێزارە لە ژیانی خۆی. ماندووە. ئەوەی کە ئەوەی کە ئاوی پێویستە ئەبێ پەنا بەرێت بۆ تەنکەرەکان ئاوی تانجەرۆ بکڕێت. بەس تەنکەرە لەگەڵ بیرە، بیریش ئەمڕۆکە نازانم ئەم مەنتیقە زۆر کەم ئاوە لە مەسایلی بیرە، بیرەکانی زۆری وشی کردەوە بەس تانکەرە، تانکەر ئاوی چەند جارێک ئەوانەی تانجەرۆیان داخست لەبەرئەوەی کە ئاوەکانیان تەندروست نییە بۆ خواردنەوە. ئێستا بە بەردەوامی دێتە ئێرە، خەڵکێکیش ئەگەر تەنکەر ئاوەکە بەکار بێنێ لەگەڵ ئاوەکە ئەچێ ئاوی خواردنەوە ئەکڕێ. یانی دوو جۆر ئاوە بێ بکڕێ. ئاو بە تەئکید سەتا هەشتای ماڵەکان ئاوان. یانی ئەوی کە فیلتەری هەبێ فیلتەر بەکارێنێ، ئەکسەریەتیشی کە نییەتی ئەچێ ئاوی خواردنەوە ئەکڕێ بۆ خواردنەوەی خۆی. یانی هەر دوو دوو جۆر مەسرەفی ئێستا لە دوو جۆر مەسرەفی ئاوی لەسەرە. بێگومان دوو جۆر مەسرەفی لەسەرە، ئەم دوو جۆرە مەسرەفەش وای لێکردووە بارگرانی قورسی خستۆتە سەر خەڵکەکە. بەلای کەمەوە مانگانە چوار تەنکەر پێنج تەنکەر ئاو ئەکڕێت، 50 60 هەزار ئەدا بە ئاو. هەر ئەم ئاوەش نییە هەزارەها کێشەی کەشی لەسەرە. یانی خەڵک زۆر لە ناڕەحەتی ئاژی بەڕاستی بەڵام بیتر خەڵکانێکی مەسئول نایەن بەدەم ئەم کێشانەی خەڵکەوە نازانم بۆ. ئافرەتان ڕەنگە زیاتر معاناتیان لەگەڵ ئەم بابەتە هەبێ چونکە ئەوان زیاتر پێویستیان بە ئاوە بۆ پاککردنەوە بەکاری دێنن. ئەکسەرێتی ئافرەت لێرەوە معاناتێتی خەڵکانێکیش هەن لێرە زۆری باری کردوە ڕۆشتە ناو شار لەبەرئەوەی کە ئاوی نیە و کە ئاو سەرچاوەی ژیانی ئینسانە کە ئینسان بەڕاستی کارەبای نەبێ توانێ بژی. لەبەر کەم ئاوەکە ئێرەی جێهێشتووە. بە تەئکید چەندان ماڵت پێ نیشان ئەدەم کە لەبەر بێ ئاوەکە ئێرەی بەجێ هێڵا ئەمجا ئەرزی ئێرە هەر پارە ناکا لە پێناوی کە بۆ نمونە ئاوی نیە ئێرە کە خەڵکانێک دێت پرسیاری ئاوەکە کە ئاوی نیە ئەڵێ نایەمە ناوی دوورەکەوێتەوە ڕا بۆ شوێنێکی تر ئەکسەرێتی ماڵ کە بارەکا لە بەردەکەڕە لەبەر بێ ئاویە. هیچ وەعدی شتێک نەدراوە ئەم مەنتیقەیە پرۆژەیەکی ئاو شتێکیان بۆ. کاتی پەرلەمان و هەڵبژاردن و شوێنە هینەکانا دێن وەعد و عودێکی گەورەت پێ ئەدەن ئەڵێن کاکە مەشاریعە گەورەکانتان ئاوا بۆ ئەکەین بە گەورەی بەڵام کە ئەو ئەڕوات ئیتر ئێرەیان بیر نامێنێ کە بیریشیان نەما خەڵکەکە کپە بێت. چەند جارێکیش خەڵک مزاهەرە و هەندێک شتی لەم بارەوە کردووە بەڵام دەور و کاریگەری نەبووە. بە ئاو بە تەنکەر ئەکڕین یا پرۆژەی ئاو؟ من ئێستا خۆم بیرم هەیە بڵێن خۆم بیرم هەیە بەڵام بە بڵێن لە گەڕەکێکە لە دە گەڕەکە یەک بیری تیایە ناژێڵم بیری هەڵکەنیت. باشە پێش ئەوەی جەنابت بێی قسەم لەگەڵ ئەم کاکایانە کرد وتی بیری وا هەیە ماڵی وای بیری هەیە بەشی 25 ماڵی چواردەوری خۆی ئەدا. ئێ هەر ئەبێ وا بکەی ئەینا گەر وا نەکەی ئەم هەموو ماڵ ئەم ماڵانە کە لەو کۆڵانایە کەسی پارە یانی ئەوەی کە فەقیر بێ لە بەردەکە ڕایە خەڵکێکی فەقیر ڕووەکا بە حساب ئێرە کراوە بە گەڕەکێ لە گەڕەکی سلێمانی خراوەتە سەر سلێمانی باشە هەرچی ئیشمان هەیە لە کوێیە لە تاپۆی سلێمانیە لە شارەوانی ڕۆژهەڵات ئاوەکە ئەوەتا لەسەر جادەکەیە. ئاوی ڕەئیسی دوکان دوو بۆریەکی گەورەیە لەسەر ئەم جادە قیرەیە یەعنی مەسافەکەی هەمووی چەنێکە چەند مەترە بێ نایەنن بۆ ناو بەردەکەڕ. زۆر دووریش نیە لێتان و ئاو. لەسەر ئەم جادە قیرەیە لەسەر ئەم جادە قیرە ڕای ناکێشن لەبەر چی لەبەر خاتری ئەو شوقانە شوقەکان جەوە هەمووی بەرەڵا بوو ڕووخا یەعنی هیچ بۆ فەقیر و هەژارە ناکەن. ئیستا ئەو جەنابتم بیرم هەیە بەشی چەند ماڵی چواردەوری خۆت؟ تەقریبەن من دوو بیرم هەیە بڵێین بەش پانزە ماڵ بۆ 20 ماڵ لە چواردەوری خۆما ئاویان دەیەمێ. هەموو ئیسفادە لەو ئاوەی ئێوە ئەکەن ئەو دوو بیرە. ئیسفادەی لێ ئەکەن بەس بەشیشی ناکە ئێستا هاوینە بڵێن من لە هەفتەیەکە کەڕەتێک ئەتوانم ئاوی بەمێ ئەو دوو کەڕە پێویستی بە ئاوەیە ئەبێ ئەبێ ئەویش ڕەزیلی لە ئاو بکات تاوەکو بەشی. وەڵا لێرە ئەبێ ڕەزیلی لە ئاو کەی. هیچی پێ ناکرێ حکومەتی چی وەڵا هیچ شتێکیان پێ ناکرێ بەس ئەوەی تیایە دەردی ئەو کاک ئاوات وتی لە کاتی دەنگدانا هەموویان حازرە بن لێرە کۆبونەوەیەکی گەورەمان پێکەن کاکە ئەم جارە ئەوەتە لێرە لە بەردەکەرا سەرچاوەی هەموو ژیانی هەموو ئینسانێک چیە بەس ئاو ئاوی نیە. کاکە باسی شتێکی کرد وتی خەڵک هەیە دێت لێرە عەرزێک بکڕێ کە دەزانێ ئاوی نیە ئیتر دوورەکەوێتەوە لە مەنتیقەکە. من خۆم نوسینگەم هەیە لیرە یەعنی خانوێکە کڕی بە تەواوکراوی ئێستا وەرە بە 180 گەڵا. یانی کەمتر لە دوو دەفتەر دۆلار. لە کەمتر لە دوو دەفتەر دۆلار بۆچی هۆکەی چیە؟ هەمووی ئەگەڕێتەوە ئاو نیە تۆ هەموو پێداویستیەکانی ژیان بەس ئاوە هەموو ڕۆژێکیش ئاوی کوێوە بهێنن خۆ ئاوی پاک نیە بەس ئاوی تانجەرۆ. ئەمە کە باست کرد ئەو کەسە کە خانوو ئەکڕێ بۆی لە کرێچێتی ڕزگاری بێ بەڵام ئەوەی کە دێتە ئێرە بەو پارەی دەستی کەوێت دیسان وەکو کرێچی ئاوی لێ دێ دوو جۆر ئاو ئەبێ بکڕێ. دوو جار دوو جۆر ئاو ئەبێ بکڕێ بەڵام ئەوەی لێرە هەمووی فەقیرە بڕوا بێ زۆربەی زۆری کە تووشی نەخۆشیە بێ هەمووی نی ئاوەکەیە. کە مناڵ بووین ئەیانوو دێیەک هەبووە چوار ماڵ بووە حەو کوێخای هەبووە یانی زۆر بیرم لێ کردەوە ئەموو دێیەک چوار ماڵ بێ چۆن حەو کوێخایە بێ بەڵام ئێسە کە گەورە بووین بۆمان دەرکەوت نەک حەو کوێخا حەوسە کوێخای هەیە بەقەی دێیەکی بچووکە بین یەک ساحێبیشی نییە هەمووی کوێخایەکە بۆ خۆی لە کوێوە دزی هەبێ ئەو دزیانە کەم ناڕەحەتی ئەم کەم ئاویە ئێستا تێیگەیاندی کە چۆن ئەو مەسەلەیە. ئارەوە ئارەوەڵا بۆم دەرکەوت کە نەک حەو کوێخا ئیسا حەوسەد کوێخای هەیە لە دوو ماڵە ئەتوانی بڵێی حەوسەد کوێخای هەیە. ئەی فرە کوێخایە ئێستا ئاوا ئەو هەموو خەڵکە گیرە ئارەوەڵا دێیەکی ئاوا ئەوەتا نزیکی سلێمانی بە دە دەقە ئیستا خۆت ئەڕۆیتەوە بە دە دەقەش نابا ئەچیتە ناو شاری سلێمانی یانی باشە قەینا گوناحی ئەم خەڵکە چییە یانی بەس گوناحی ئەم خەڵکە لە چیایە کە ئەم ڕەش و ڕووت و داماوە لێرەیە تا هەموو ئەگەر یەکی ئاو نەکڕێ ئاوی نیە ئێوارە. کاکە براکەم یاخوا بەخێر بێن سەر چاو سەر سەرمان بەڕاستی ئاو ئاوەدانیان وتوە حەتا بڵێ خەڵک ناڕەحەتی هەیە لە بۆ ئاو یەعنی خەڵک بێزار بوە لە ئاوێ. یانی ئێرە ئێستا ئاوەکەی ئاوایە ئاوەدان نیە. وەڵا حسێب کە ئاوەدان نیە ئەوەتە سەیری کە سەیری کە بزانە وەکو چۆڵەوانی وایە بەڕاستی ئەم تەنکەرانە ئەم تەنکەران ئاوی تانجەرۆین ئەم تەنکەرە کە ئێستا بەردەمە ڕەحەتە ئەوە تەنکەری ئاوە. ئەوە تەنکەری ئاوە خەڵک ئەو ئاوەیە نێ بۆ جل شۆرین و بۆ موبەریدە و ئەوانە ئنجا ئاوی تریش ئەکڕێ ئاوی دەبەوشی دەکڕێ بۆ خواردنەوە. یانی ناتوانێ ئەم ئاوە بکڕێ بیخواتەوە. بۆ خواردنەوە نەشیاوە نابێت یانی خەڵکێکی زۆری فەقیرە هی وایە هەر بەکاری شێنن تاو ناعیلاجی بەکارێنێ بەڕاستی بەڵام خەڵکێک مع خەڵک زۆر ناڕەحەتیە. هەیە لە مەجبوریە مەجبور ئاوەکەش بەکار بێن سەر ڕایەوەی باشیش بەڵێ خەڵکی زۆر لە ناڕەحەڵی ئەیرە خۆ دەزانی ئەم شوێنانە قەراغی شارانە ئەکسەرێتی خەڵکی فەقیر و هەژاری تیایە باوەڕی کۆمەڵە خەڵکی کەم دەستی تیاین توانە ئاوەکەشی نیە تیایەتی بە دوو ماڵ تەنکەری ئەکڕن یەعنی کۆمەڵێ خەڵکی تیایە بڕۆ ئەلێ ئێستا بۆ ئێستا کەریم کابانەکان نەبینی خەڵک بە کەریم کابان ئاوە بە دە بە دە بە پێنج دە یان توانە ئاو کڕینەکەشیان نیە خەڵک خەڵکێکی زۆر وەعدیان نەداوە پڕۆژەیەکی ئاوتان بۆ بکەن و نەجاتتان بێ لەم لەم بێزاری و. وەعدیانە ئێستا حالە ئێستا دوێنێ مامۆستا قسەی کردووە لێرە مامۆستای مزگەوتە وتی کە گوایە پرۆژەی ئاوی بۆ دەرەچووینی ئاوی بەڵام ئایا ئەکرێ بیرێکیان هەڵکەند لەو شاخە پار بیرێکیان هەڵکەند بیرەکەیان هەڵکەندووە لە خۆیان دوای وتیان ئاوی تیا نییە یعنی دوو ئەمە چەند جارێک وەعدیان ناوە یعنی بە ئاسانی ئەکرێ ئێستا ئەم چەمە هەرمی ئاوە توانن پرۆژەیەکی بۆ بکەن و بە ماتۆڕ تەوزیعی کەن بەینەکایە و خەزانێکی بۆ بکەن بکرێ خەزانی ئاوی بۆ بکەن زۆر بە ئاسانی ئەکرێ بەس نایکەن. باشە خەڵک دێت یانی جەنابت لێرەم بینیم دانیشتوی لای نووسینگە بێزاری خۆی دەرەبڕێ لەم. هەر خەڵک زۆر ناڕەحەتی هەیە خەڵک زۆر بێزارە یەعنی بێ ئاو بێ کارەبایی بێ جادە هیچ خەدەماتێکی نییە. خەڵک ڕەنگە بێ جادە و بێ کارەبا بژی بەس بێ ئاو ناتوانێ. بەڕاستی ئاوەکە یەعنی یەک چەنە بڕۆ ئێستا بە کۆڵانەکانە زۆری چۆڵی گرتاو بێ ئاوی. ئەڵێ من ئاو بکڕم کە پارەی کارەبا مۆلیدە کرێ سەیارە ئەڕات وەکو کرێچی لێ دێت ئاوەکەی. بەڵێ بەڵێ هەر وایە. کرێ ئاویش یەتە. بەڵێ کرێ ئاویش یە دوو ئاوە کڕێ فەقیر لێرە ئاوێ بۆ شۆرین ئاوێکیش بۆ خواردنەوە. بە چەنێک بۆ نموونە چ. سلام علیک. علیک السلام برا گیان بەخێر بێی سەر چاو قوربان. سەری چیەکەیەوە؟ وەڵای سەی ناو تەنکیەکە ئەکەم بە ناشکوری نەبێ بەس منی تیانیم. بۆ؟ وەڵای ئەونە پیسە خۆزگە بیتوانیا بیگوازێتەوە بزانێ وەزعی ناو تەنکیەکانمان چۆنە. باشە کامێرەمانەکەم ئەگەر بتوانێت بچۆ سەر بلۆکەکان سەیرێکی ناو تەنکیەکە بکە. چییە ئاوەکە بۆنی پیسە یان مەسەلە چیە؟ وەڵایی بۆنی یەت ئینجا بەخوای گەورە تەقریبەن دوو مانگە لەم خانووەم تەنکیم پاک کردووەتەوە. بۆریەکانم هەمووی گۆڕیوە گەر بیخاتە سەر بۆریەکە بۆریەکە تازەیە بۆم گۆڕیوە بەڵام نازانم لە خوارەوە کە بەلوعەکان بەرێتەوە ژەنگاو یەتە خوار لەگەڵ یا پیسی ئاوەکە یەتە خوارەوە. ئەم ئاوە هی چیە هی تەنکەرە ئەیکڕنیەوە یان چیە؟ بەڵێ ئەم ئاوەی تەنکەرە بە تەنکەر بۆمان یەت. بەڵێ. بە کەڵکی ئەوە دێ بخورێتەوە یان ئاوی خواردنەوەتان ئەبێ بە جیا بکڕن و ئاوی تەنکەریش تەنکیەکانیش بە جیا؟ نەوەڵا بە کەڵکی خواردنەوە نایە من خۆم شەخسی خۆم لە خوارەوە تەنکیەکی کەم داناوە لە سلێمانیەوە ئاو بە دەبە ئێنم یا دەبەیەکی بەڕا دەکڕم بە بە 2000 بە 2000 و نیوە ئەیکەمە ناو ئەو دوایی بە سوراحی لێی بەتاڵەکەم یا سەوڵای پێکا یا بۆ چێشت و نانەکە بەکارێنم بەڵام ئەمە بە کەڵکی هیچ شتێک نایە هیچ ئیسفادەیەک لەم ماوە ناکرێ. یانی ناوێرن وەکو هیچ بابەتێکی خواردنەوە بەکاری بێنن؟ هیچ هیچ تەقریبەن دە ساڵە ماڵم لێرەیە هەتا ئێستا قەترەم لێ نەخواردۆتەوە. باشە ئەم کێشەی نەبوونی ئاو و نەبوونی پڕۆژەی ئاوە لەم مەنتیقەی بەردەکەڕەیە تا چەند بێزار و وەڕەزی کردوون؟ کورە وەڵا هەتا بڵێی بێزاری کردوین موشکیلەکانمان هەر ئاو نییە ئێمە موشکیلەمان زۆرە ئێمە مامۆستاکانمان هەستاون مەکتەبەکانمان بۆ چاکەن تا ئەم دەقەی بنکەیەکی تەندروستیمان نییە. ئەوە ئاوەکە هەر باسی مەکە بە تەنکەر بۆیە تەنکەرەکان لێی نوسراوە ئاوی ئەم تەنکەرە بۆ خواردنەوە نابێت شیاو نیە لێی نوسراوە. بەڵام هەندێ ماڵ ڕەنگە لە مەجبوریا هەر بیخۆن. وەڵا ئیتر خۆ ئەوە ئەکەوێتەوە سەر خۆیان کابرا من خۆم وەکو شەخسی خۆم گیانی خۆم بەلا خۆشتر وەک لە ئاوەکە نایخۆمەوە لێی. ڕەنگە ئێستا وای لێهاتووە مەنتیقەی ئێوە ئێوەش بێزار بوون بەدەست ئەم کەمە. زۆر وەڵی بەڕاستی ئێمە ئەمە کێشەی ئەمە چەند ساڵە لە 2013 وە ئێمە ئاوی تانجەرۆ بەکارێنین. 2013 بەڵێ جاران تەنکەرمانم بۆ حکومی بەیتر بە بۆنی قەیرانی دارایی و ئەم شەڕی داعش و هیچ نەما. باشە بەس باس لەوە کرێ ئەو ئاوی تەنکەرە کە دێتە ئێرە بە کەڵکی خواردنەوە نایە. نەوەڵا ئێمە نایخۆینەوە. نایخۆینەوە ئاوی پەرداخە کڕین و دەبەکانە کڕین بۆ خواردنەوە. باشە یانی ئەبێ ئاوی تەنکەریش بکڕی ئاوی خواردنەوەش بکڕی. ئەرەوەڵا ئەوە یانی دوو جا یەکێک ئەرەوەڵا ئێستا یەکێ وەکو ئەم پیاوە کرێچیە لێرە. یانی لێرە ئاوەکەش ئەکڕێ کرێچیشە بەڕاستی ئەرکێکی زۆرە ئێمە وەکو خۆمان لەوانەیە لە تاو کرێچێتی هاتوینە بۆ ئێرە نا ژیان نییە لێرە. باشە کاکە بۆی باس کردم وتی تەنکی ئاوی خواردنەوەم جیاوازە لە تەنکی ئاوی تەنکەرەکان ئەڵێ بۆنیشی زۆر زۆر ناخۆشە کە سەری لا. وەڵا ئێمە ئاوی تانجەرۆیە هەمووی ئیتر خۆ ئەڵێی کاکە تەنکەرێ ئاوی پاکم بۆ بێنە ئەڵێ وەڵای کاکە بە 20,000 بۆ تێن ئەی دەرێنێ بە 20,000 تۆ ئەو هاوینیشە تۆ مانگێ پێنج شەش تەنکەر ئاو تەوێ. یانی وەک وایە کرێچی بی. ئەی هیچ فەرقی نییە هیچ فەرقی نییە وەڵا هەموومان ئەناڵێنین بە دەست بێ ئاویەوە بەس الحمدللە سپاس بۆ خوا ئیسە بەشکم شتێکمان بۆ کراوە بەشکم بیرێکمان بۆ لێ بدرێ. خوای گەورە بتوان یارمەتیتان بدەن وەڵا بەڕاستی ئینسان بەبێ کارەبا و بەبێ جادە ئەومانە ئەتوانێ بژی بەس بەبێ ئاو ژیان ناڕوا. بەس ئەشەو بیلا کارەباکەمان باشە. بەس تر حاڵیشمان نیە لەگەر گەڕەک و بان و یەعنی هیچ خزمەگوزاریەکمان نیە یەعنی بەڕاستی خۆڵە هەفتەی ڕۆژێ ئەگەر خۆڵەکەش بێ بگەڕێ ئەو سەرەو جادانەش بگەڕێ هەمووی پیسی خەڵکە و لەو ناوە فڕێیە و عەزیەت و مەینەت و هەمووی لە تا فەقیری هاتوینە بۆ ئێرە. بەڕێزان ئەلەو یەک دوو سەعاتەی کە ئێمە لێرە بووین بۆ ئەم بەرنامەیە لەسەر کێشەی کەمئاوی ئەم مەنتیقەیە بە بەردەوامی چۆن لە ناوشار تەکسی دەبینی دەڕوات و دێت زۆربەی تەنکەرەکانمان دەبینی ئاوا خەڵک داوای ئاوی تەنکەری ئەکرد ئەهات و ئەڕۆیشت ئاویان بە تەنکەر ئەکڕی ئەمە سەر ڕای ئەوەی کە هەم تەنکەرەکان هەم ماڵەکانیش دەڵێن ئەم ئاوە کە دەیکڕین بۆ خواردنەوە نابێ دەبێ ئاوی خواردنەوە بە جیا بکڕین چونکە ئاوی خواردنەوە ئەمەیان کە بە تەنکەرێ کڕین ئاوەکە لە ئەم چەمی تانجەرۆیە دەیکڕن کە بە کەڵکی خواردنەوە نایەت زۆربەی تەنکەرەکانیش لەسەری نووسراوە کە ئەم ئاوە بە کەڵکی خواردنەوە نایەت. بۆیە باسیان لەوە کرد بەڕاستی وەڕەزن بێتاقەتن بەدەست نەبونی ئاووە چونکە مرۆڤ ئەتوانی بەبێ کارەبا بژی بەبێ جادە بژی بەڵام بەبێ ئاو ژیان ناچێتە ڕێوە زۆربەی نوسینگەکان ئێرە باسی یان لەوە کرد کاتێک کەسێک دێ زەویەک لێرە بکڕێت لەبەرەوەی نرخەکەی هەرزانە مەسەلە کەماویەکەیە کە دەزانن لێرە ئاوی نییە یەکسەر دوورەکەونەوە باسیان لەوە کرد زۆر ماڵ هەیە ئێرەی جێهێشتووە لەبەر ناڕەحەتیی ئەو کەم ئاوەی کە خەڵکی ئێرە بەدەستیەوە دەناڵێنن ئێرەیان جێهێشتووە چونکە دەیانوت ڕێک وەکو کرێچی ئاومان لێ هاتووە دەبێت دوو جۆر ئاو بکڕین ئاوی تەنکەر دەکڕین بۆ ناوماڵ پاککردنەوە و قاپ شۆرین و ئەوانە ئاوی خواردنەوەیش بەجیا ئەبێ بکڕین بۆ ئەوەی بیخۆینەوە ئەمە جگە لەوەی باسیان دەکرد هەندە ماڵێ ئەوەندە فەقیرن کە مەجبورن ئەم ئاوی تەنکەرەی کە بۆ خواردنەوە ناچێ مەجبورن بیخۆنەوە. ئەمەیش هۆکارە بۆ زۆر نەخۆشی، بۆیە مەعاناتێکی زۆر زۆریان هەبوو، داواکار بوون لایەنی پەیوەندیدار بە دەم کێشەکەیانەوە بێن بتوانن ئەم کێشانەیان بۆ حەل کەن، چونکە لە ساڵی 2013 وە ئەمان ئەم مشکیلەیان هەیە. بەرنامەی ئەمجارەم پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بە خوای گەوەرتان ئەسپێرم خواتان لەگەڵ.